ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵا هەڵبژاردنەکانی عراقاش کرێکرد زیاتر لە 501,000 کارتی ئەلکترۆنی لەلایەن دەنگدەرانە وەرگیراوەتەوە و نزیکەی 9,000 کارتی ئەلکترۆنی تایبەتیش دابەشکراوە. هاولاتیانیش داواکارن لەو کەسانەی کە تاکو ئێستا کارتەکانیان وەرنەگرتووە لە کاتی خۆیدا سەردانی بنکەکان بکەن و کارتەکانیان وەربگرن تاکو مافەکانیان لەو دەنگدانەدا نەفەوتێت. پرۆسەی دابەشکردنی کارتی ئەلکترۆنی دەنگدەر لە کەرکووک بەردەوامی هەیە و هاوڵاتیانیش بەردەوام سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران دەکەن بۆ وەرگرتنی ئەو کارتە کە مافیان لە هەڵبژاردنەکان زامن دەکات و داوا لە هاوڵاتیانیش دەکەن لە ماوەی دیاریکراودا سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان. من وەکو هاوڵاتیەک هاتوومە بە خۆشحاڵی و ئەم کارتە وەرەگرم بۆ دەنگدان کە ئەم دەنگدانە گرنگی تایبەتی خۆی هەیە لە شارەکەمان. داواکارم لە هەموو هاوڵاتیانی کورد بە تایبەتی خەمساردی نەکەن لەم دەنگدانە لەم کارت ئەلکترۆنیە لە وەرگرتنی. خۆشحاڵین هەموومان بێین ئەم کارتە وەرگرین لەبەرەوەی گرنگی تایبەتی خۆی هەیە بۆ شارەکەمان و بۆ گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کورسان. من وەکو هاوڵاتیەکی شاری کەرکووک هاتوومەتەوە ئەمڕۆ کارتی دەنگدانەکەم وەرگرتووەتەوە. داوا لە هەموو کوردێکی شاری کەرکووکەکەم هەر کەسێک میلەتی خۆی خۆشەوە بابێت کارتی دەنگدانەکەی وەرگرێتەوە. لەبەرەوەی ئەمە پاشەڕۆژی کوردە و دەنگدانێکە پێویستە هەموو کوردێک خەمخۆری ئەم کارتە بێ ئەم کارتەی خۆی بەدەست بێنێتەوە. من وەکو هاوڵاتیەکی شاری کەرکووک هاتوومە بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی لە بنکەی عەرەفا. داواکارم لە هەموو هاوڵاتیەکی کوردی کەرکووک کە بێ کارتەکانی خۆی وەرگرێتەوە لەبەر ئەوەی ئایندەی شارەکەمانی پێ دنیا دەنێن و پاشانیش حەقێکی مافی هەموو کەسێکە کە ئەو کارتەوە گرێت لەبەر ئەوەی سەلماندنی بوونی خۆتە ئەو کارتە. داواکارم لە خەڵکی کەرکووک بێ کارتی ئەلکترۆنی وەرگرێتەوە بۆ ئەوەی دەنگی پێ بدە و شارەکەی پێ ڕزگار بکەین بۆ هەر لایەنێ دەنگەدا ئەوە کەیفی خۆیەتی. بەس دەمێنێتەوە کارتەکە و دەنگی پێ بدرێ و شارەکەی پێ ڕزگار کرێ. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان ڕایگەیاند دابەشکردنی کارتی ئەلکترۆنی بەردەوامی هەیە و تاکو ئێستاش زیاتر لە 501,000 هاوڵاتی کارتەکانیان وەرگرتووەتەوە و توانراویشە نزیکەی 9,000 کارت بەسەر هێز ئەمنیەکاندا دابەش بکرێت. کارەکانمان بەردەوامە لە دابەشکردنی پتاقەی دەنگدان بەسەر هاوڵاتیانە و تا ئەمڕۆ لە شاری کەرکووک زیاتر لە 501,000 کارت بەسەر هاوڵاتیانە دابەشکراوە. هەروەها نزیکەی 9,000 کارتیش بەسەر کارمەندانی وەزارەتی داخلی دیفاع دابەشکراوە و ئەمەش ڕێژەیەکی باشە. تەقریبەن لە 160 ئەو کارتانە بەسەر هاوڵاتیانە دابەشکراوە و بە تەوقعاتی ئێمە پێش ئەو مودەی کە تەواو بێت بە دابەشکردنی کارتی دەنگدەران کارتەکان بەسەر هەموو وڵاتیانە دابەشکرێت و خۆشبەختانە مافی هەموو وڵاتێک زامنەکرێت ڕۆژی دەنگدان کە کارتی دەنگدانی پێ و مافی ئەوەی هەیە بچێت بۆ بنکەکان دەنگ بدا و ئەو بنکەشی بۆ دیاری کراوە کە دەنگی لێدەدات و ئەویش ئاسانکارێکی زۆر باشە بۆ هاوڵاتیانی شاری کەرکووک. لە هەڵبژاردنی ئەمجاری ئەنجومەنی نوێنەرانی عێراقدا کابڕیارە 30 نیسان بەڕێوە بچێت کارتی ئەلکترۆنی بەکاردێنرێت کە ئازانیاری تەواوی دەنگدەر لە خۆ دەگرێت. لە ڕۆژی دەنگدانیشدا هاوڵاتیان بەبێ ئەو کارتە مافی دەنگدانیان دەفەوتێت. هەر بۆیە پێویستە هاوڵاتیان بایەخی پێبدەن و بۆ وەرگرتنی ئەو کارتانە سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.